پەشیمانی لە چاوتایە چونکە گیانە تەنبەری پەشیمانی لە چاوتایە چونکە گیان ڕێسڵای خۆم دەنێرم بۆ هەموو هاودارانی خۆم لێرەوە چاوی هەر هەمیان ماز دەکەم من لە بۆ بەرهەمی ئەمجارم کە بەڕاستی ئێستا خەریکم کارێکی نوێ بکەم هەڵبەتە کە بەس هەڵبژاردننی تێکستەکە کە زۆر زۆر کاتی لێبردم بۆی کە بتوانم تێکستێک هەڵبژێرم هەڵبەتە وەکو کارەکانی ترم دێتن و نزیک بێتن لە کارەکاتم وەکو ستایلی ئەو تێکستیان لەگەڵ کاک سامی سەبا ئیشم کردووە کە بەرهەمی پێشووتریش هەڵبەتە ئیوی بوو ئێستا وەکو لایەنی میلۆدی خەریکم خۆم کاری لەسەر دەکەم تا ئێستا یەک لای نەبوومەوە کامە میلۆدی هەڵدەبژێرم بۆی کە کاری نوێ لەسەری بکەم من دڵنیاتان دەکەمەوە لەوەی کە ئەم بەرهەمەش ستایلێکی تازەگەری و ستایلێکی نوێ پێوە دیار دەبێتم هیوادارم بە دڵی هەموو لایەک بێتن دڵنیاتان لەوەی دڵنیاشتان دەکەمەوە لەوەی کە ئەم بەرهەمە هەڵبەتە وەکو بەرهەمی پێشووتر دەبێتە بەرهەمی ڤین پرۆدەکشن بەپێی ئەوەی کە ئێمە گرێبەستەکەمان لەگەڵی کردووە کەم بەرهەمی داهاتوشم لەگەڵوان دەبێتن هیوادارم بە دڵی هەموو لایەک بێتن و دڵی هەموو جێگرانی خۆم خۆش بکەم بۆی کە ئەم بەرهەمە بچێتە ناو خەڵک و کارێکی باش بێت. زۆر سپاس بۆ بەرنمەی فۆکس دەستخۆشی لەم بەرنامە جوانەتان لێ دەکەم هیوادارم ئەم بەرنمەی هەروە بە جوانی بمێنێتەوە هەروە دەوڵەمەند بێتن دەست خۆشیی زۆرتان لێ دەکەم و دەستی مادبوونتان دەکشم سەرکەوتن بۆ هەموو لایەک سپاس.